ئەبێ بپرسین ئارامتیکران بۆ بە کوردی گۆرانی وتووە. ئەمە گەڕێنینەوە بۆ دوو هۆکار. یەکەمینیان پەیوەندی بۆ ڕووداوە مێژوویە هەیە کە بەسەر ئەرمەنیەکانە هاتووە فەرمانی کۆمەڵکوژی ئەرمەنیەکان لەلایەن دەوڵەتی عوسمانیەوە لە ساڵی 1950 تا ساڵ 1970 خایاندووە کە بە سەدان ئەرمەنی کۆمەڵکوژ کراون و بەشێکی زۆریشان هەڵهاتوون بۆ ناوچەکانی دەوروبەری ئەرمینیا. ماڵە باوانی با بڵێن ئارام هونەرمەند ئارام باپیریان لەو کۆمەڵکوژەیە ئەکوژرێ، بەڵام باوکی هەڵدێتە باکووری کوردستان لەلایەن خانەوادەیەکی کوردەوە لەوێ ئەپارێزرێ. وەفای باوکی هونەرمەند ئارام وای کردووە کە بۆ سێتیشی بۆ کردووە کە ئەبێ بە کوردی گۆرانی بڵێ و هەمیشە بە چاوێکی قەدر و ڕێزە و سێری کوردام کە و هەمیشە وتوشێتی کە ئێمە کەیساژین لە سایەی پاراستنی کوردانەوە بووە. جگەر خوێن هاوڕێی باوکی بووە و لە چەندین کۆڕ و کۆبوونەوە هونەرمەند ئارامیش لەگەڵیانە دانیشتەوە خۆی بە شەخسی شاعری گەورە جگەر خوێن هۆندراوی یاوەتەوە ئارامتیکران کردوێتی بە گۆرانی و ئەمە خۆی لە چاوپێکەوتنێکە باز لەواکە کە کاریگەری 50 ساڵی هەبووە لەسەرەوەی کە گۆرانی بە کوردی بڵێ. دوای ئەوەی کە لە ساڵ 1966 ئەگەڕێنەوە بۆ ئەرمینیا لە رادیۆی ئێریڤان ئەچێتە بەشی کوردی و بەشی عەرەبی لە هەردوو بەشەکە ئیشەکە. لەوێ وەچرخانێکی زۆر گەورە لە ژیانی هونەریە ڕوو دەدات بەوەی کە بەرهەمەکانی لەو رادیۆ تێوەمارەکە و بەرهەمەکانی بە هەمان شێوە لەو رادیۆوە پەخشە بێت بۆ هەر چوار پارچەی کوردستان و لەو ڕێگەیەوە کوردانی هەر چوار پارچەی کوردستان ئارامتیکران ئەناسن. زۆر باز لە گۆرانی ئایدلبەرەیەکە کە چیرۆکێکی زۆر جوانی لە پشتە. باز لەواکە کاتێک گەڕاوەتەوە رادیۆی ئێریڤان لە کتێبخانەی رادیۆکە کتێبێکی گەورەی بەرچاوەکەوێت. کتێبەکە دائەگرێت لەسەری نووسراوە فەقێ تەیران، هۆزانوانێکی گەورەیە کە پەڕەکانی هەڵایەتەوە شعری ئایدلبەرەیە بینێ کە هەڵێ ئەمە زۆر کاریگەری لەسەر من جێهێشتووە ئەو بەرهەمەی لێ دروست بوو. شتێک زۆر گرنگە لە هونەری ئارامتیکرانە، هەمیشە باسی کردو جەختی لەسەرەوە کردوێتەوە. هونەرمەند ئەبێ خۆی پێبگەێنێ و شارەزا بێ، هونەرەکەی بەرز ڕاگرێ و ئەمە خاڵی یەکەم. دووەمینیشان ئەبێ هونەرمەند خاوەن کەسایەتی بێ. ئەمە زۆر زۆر گرنگە کە بەڕاستی ئەتوانین ئێمە وەکو یاسایەکیش سێری چاوی لێ بکەین. هەم هونەرەکەی هونەرێکی باش بێ و هەم کەسایەتەکەی کەسایەتێکی باش بێ لە زۆربەی چاوپێکەوتنەکانە جەخت لەسەرەوە ئاکاتەوە، چونکە ئەمە هەردووکی بێکەوە تەواوکەری یەکترە. تنشتم مای دلی شەرچما چوو ویەس پشتم مای دلی شەرچما چوو ڕابە پەیکە ڕای دە لە زوێ وەری